یەکێک لەو بابەتە زۆر گرنگانەی کە ئیشی پێیەتی ڕۆژانە بریتیە لە تەوفیقی خوا. ئەگەر بمانەوێ بزانین مانای تەوفیقی خوا چییە، ئەچینە خزمەت کتێبی نایابی معجم الوسيط أفرمي التوفيق من الله تعالى للعبد، توفيق خوا بو عبدكاني سد طرق الشر وتسهيل طريق الخير، داخستني الرقاكاني شر بسر أم عبدا والسهل كردنو آسان كردني كاركاني خير بو أم عبدا. كاتي أشين خزمة داستاني موسى عليه السلام، أبينين رب العالمين أفرمي وألقيت عليك محبة مني، من محبتي كتابة بسرتو يا دابران بو لخومه وتخلق أي موسى وكم مفسرين علين هرش كس كتوي أبيني أي موسى توي خوش أويست ولتصنع على عيني يا أفرمي واصطنعتك لنفسي، خوم بو خوم پروردم کردی و گەورەم کردی و دروسم کردی. پێغەمبەران عەلەیهیم الصلاة والسلام هەموویان کارەکانیان رب العالمین بەتایبە ڕعایەتی کردوون و سەرپەرشتی کردوون. تەنانەت پێغەمبەری خۆمان صلی الله عليه وسلم پێش پێغەمبەرایەتی و دوای پێغەمبەرایەتی تەوفیقی خوا هامڕای و لەگەڵیا بوو. لەکوێ ئێمە بزانین ئیرادەی خوا لەسەر شتێکەیە، ئەلەویاتی ئەگەن کە تەوفیقی خوا زۆر دەسەکەوێ. یەکێک لەو شوێنانەی کە ئیرادەی خوای لەگەڵایە والله يريد أن يتوب عليكم، خوا خۆی ئیرادەی هەیە لەسەر ئەوەی ئەوێ لێتان خۆش بێ و عەفوتان کە. بۆیە ئەم هەموو مەوسیمەی ڕەحمەتتان بۆ دروسەکە. مەوسیمەکانی ڕەحمەت زۆر، یەکێک لە مەوسیمەکان مانگی ڕەمەضان و ئەم دەرگا خەیرە جوانەی رب العالمین بۆ لێ خۆشبوونی عەبدەکانی. حکمت و دانایەتی لەکوێ بێت، لە چ شوێنێکا بێ، ئەلەویا تەوفیقی خوا لەگەڵ حکمەتە هاوتان و هاوڕان. يؤتى الحكمة من يشاء، کەسێ خوا زۆر ویستی لەسەر بێ اینجا حکمەتی پێ عەتاءەکە و دانایەتی پێ عەتاءەکە. دانایەتی و علم دووشتی جیاوازن. جاری وا هەیە کەسێک مەوفەقە لە علمە مەوفەق نییە لە دانایەتیە. دانایەتی کارەکان لە جێگەی خۆیە، قسەکان لە جێگەی خۆیە، وتەکان لە جێگەی خۆیە. جاری وا هەیە کەسێک لە هەندێک خاڵە تەوفیقی خوای لەگەڵایە، لە هەندێکە لەگەڵیان نییە. ومن يؤتى الحكمة فقد أوتي خيرا كثيرا، هەر کەسێ خوا حکمەتی پێ عەتاکە خەیرێکی زۆر گەورەی پێ عەتا کردووە. إذا أراد الله بعبد خيرا جعل غناه في نفسه وتقاه في قلبه. فەرمایشتێکی خۆشەویستە. ئەفەرمێ ئەگەر خوا جەلە جەلالوه خەیری بۆ عەبدێک لە عەبدەکان ویست، دەوڵەمەندیەکەی ئەخاتە ناو نەفسیەوە. گرنگ نییە مادەت چەندێک هەیە نییە، گرنگ ئەوەیە نەفست دەوڵەمەند بێ، نەفست بەرز بێ، سەر نەوی نەکەی. ناشرینترین صفەتی موسڵمان ئەوەیە سەری نەویکە بۆ مادە. ئێمە بڕیارمان داوە سەرمان تەنها لە سوژدا بۆ خوا جەلە جەلالوه نەویکەین. بە هیچ شێوازێ لە بەردەم دنیا و مادەیە نابێ سەرەکانمان نەویکەین. تەقوا بە ظاهیری ئێمە نییە. ئەگەر خوا عەبدی بۆ عەبدێک خەیری ویست، بۆ تۆ خەیری ویست، تەوفیقی دای تەقوای تۆ ئەکەوێتە ناو دڵت، ناو ناخت.